ئیبراهیمی کوڕی ئیسحاقی حەنظەلی کە نەوەی حەنظەلەیە، سەحابەکە غەسیل المەلائیکە، پرسیاری لێ ئەکەن کە ئەمە تەلەبەی خەلال و بەربەهاری و عەبدوڵای کوڕی ئیمام ئەحمەد و ئەوانە، ئەڵێن ئەساسی ئەشعەریەکان کێ دایناوە؟ و سەنەدەکەیان ئەهێنێ، ئەڵێ ئەشعەری وەریگرتووە لە کولابی، کولابی لە موعتەزیلە، موعتەزیلە لە جەهمی، جەهمی لە جەهمی کوڕی سەفوان، ئەویش لە جەعدی کوڕی درهەم، ئەویش لە بەیانی کوڕی سەمعان، ئەویش لە تالوت، ئەویش لە لەبیدی کوڕی عاسم. ئەڵێ سەنەدەکەیانە. ئەم سەنەدە بۆ خۆی ئەڵێن گوایە ئیبن تەیمیە دروستی کردووە، ئەشعەریەکان وا ئەڵێن، بەڵام خۆی ئیبن عەساکیر لە تاریخەکە ئەیگێڕێتەوە، سەنەدەکە ئەهێنێ و ئیبن جەوزیش ئەیهێنێ، ئیبن ئەلئەثیریش ئەیهێنێ لە تاریخەکە، ئەڵێ سەنەدیانە و وتراوە. لە ئیسحاقی کوڕی ئیبراهیمی حەنظەلیەوە هاتووە کەەوە سەنەدیانە. بۆیە بەوای ئەگەر بڕیتەوە بۆ مێژوو بگەڕیتەوە، سەیرەکەی هەندێکیان دروستکراون بەدەستی لان قەز، هەندێکیشیان با بڵین لەبەرەوەی بەوە نانیان خواردووە. بەڵێ چۆن ئەمڕۆژ هەیە. مامۆستا ماقوڵ نییە کەسێ بە خۆی بڵێ موسڵمان و بانخواز بۆ دین و دژایەتی گەنجێک داعیە کا لەسەر ئەوەی کە خوا لەسەر عەرش نییە. نەچێتەوە بە هەوەسی خۆی تەئویلاتی کا و تەفسیراتی کا و قسەی زاناکان و ئیبن تەیمیە و ئەم هەموو ئیمامە بەڕێزە بێنێ و دەنگیشی دلێر بکا، هێشتا ئەو دەنگی خۆی دلێر بکا. ئاخر لە ناو میللەتێکا کە ئاگاداری ئەسڵی دینەکەی نییە، هەموو قسەی ڕەوا جێ بێ، هەموو فکرەیە جێ بێتەوە. گەر میللەت خۆی ئاگاداری ئەسڵی دینەکەی بێ، بگەڕێتەوە بۆ ما انا علیه الیوم و اصحابی، بگەڕێتەوە بۆ جەماعە، ئەو قسانە جێی نابێتەوە تیا. ئەسڵەن وەکو چۆن لە سەردەمی تابعیەکانا کە جەهم پەیا بوو، سەر بڕا برا و قسەی هەر جێی نەبوویەوە. کە جەعد پەیا بوو سەر بڕا بە حوکمی مورتەد، ئەو قسانە هەر جێی نەبووەوە و کەس نەیوێرا بیکا. بیشری مەریسی لە سەردەمی هارون ڕەشیدا خۆی شاردەوە هەتا مەئموون هات دەرکەوتەوە. یعنی دواییش کە متەوەکیل هاتەوە سەر حوکم و مەسەلەی جەهمیەتی قەمع کرد لە بیلادا، جەهمیەکان هەمووی خۆیان شاردەوە کە لە پێش ئەوە 40 ساڵ هەرچی مزگەوت بوو بەدەست ئەوانەوە بوو. بۆیە کە میللەت هاتەوە بە خۆیەوە زانی مەنهەجی حەقیقی سەلەف چییە، قبوڵی ئەوانە ناکا بێن ئەو خیلافە کوفریە بێننە ناویانەوە ڕەواجی پێ بن لە ناویانەوە. بەس بەداخەوە کە میللەت بێ ئاگا بوو لە ئەسڵی دینەکەی، تۆیەکی سوننی موەحید یەکسانەکا بە موبتەدیعێکی موشریکی گومڕا. باشە کە خاوەنی ئەو دینە بەڵام مامۆستا لای خەڵکێکی عەوامەوان دەرکەوتون و دیارن و جێی قبوڵن و دەوریان قەڵەباڵغی نا، لای ئینسانێک کە زانستی پێ بێ و خوا بناسێ بە مانای کەلیمە، هەر قسەکانیان هەر هیچ ڕەواجێکی نییە. من شتێکت پێ ڕۆح تێر ناکەن. ئیبراهیمی کوڕی عولەیە لەگەڵ ئیسماعیلی کوڕی عولەیە باوک و کوڕ بوون. تەبعەن یا ئیبراهیم یانە ئیسماعیل یانە باش نەبوو کوڕەکە، باوکەکە پیاوچاک بوو. یەک کەلیمەی لە دەم دەرەچێ لە مەوعیظەی خۆیا باسی سوڕەتی تەبارەکەکە ئەفەرمێ رسول الله صلی الله علیه وسلم فەرمێتی لە ڕۆژی قیامەتدا تکا ئەکا، تکا ئەکا بۆ ئەو کەسی کە خوێندوێتی یا لە قەبرەکەیە، تکای بۆ کە لە گۆڕەکەیە. خەڵک ئەڵێن تکای چۆن بووە؟ کا بە زوبان لە دەمی دەرەچێ؟ ئەڵێ بەڵێ بە زوبان. ئەمە ئەڵێ ئەم قسەیە. یەکسەر ئەو خەڵکە عەوامەی بەردەستی لێی ڕاپەڕن، ئەڵێن تۆ جەهمیت، وتێ لیسانی هەیە مەخلوقە. ئەو عەوامەکەش بە زۆر حتا هاتووە بە بەرتێگرتن بە پاڵ ئەیبەنە بەردەم سوڵتان، ئەڵێن یا لە گەرنی بای سیتابێک لە بەردەم سوڵتان، ئەڵێ وەڵی زەلەی لیسان بوو، هەموو کەس زانێ من جەهمی محەدیث بوو، پیاوی بەڕێز بوو. ئیمامی ئەحمەد ئەفەرمێ شەنعوا عەلەیه، قورسیان کرد لەسەری بابەتەکە داماوە، ئیگرا خۆی پیاو چاکە. یعنی ئەوەندە خەڵک جەهمیەکانی باش ئەناسی، ئەوەندە خەڵکی شارەزای مەنهەجی ئەهلی سوننە و جەماعە بوو، قسەیەکی بکردایە ئەگەر ڕاستەوخۆش نەیگرتایەتەوە ئاوا بەلایە بڕۆشتا لێیان قبوڵ ناکردی. ئێمە ئەمڕۆ لەناو خەڵکیەکان کورە ئەوانەشی عەمامەیان بەسەر وێ زۆربەیان نەزانن بە حەقیقەتی ئەو دینە، نەک عەوامەکە. ئەوانەوان بە برای خۆیان نەزانن و دیفاعیان لێکەن و دژی ئەسڵی قورئان سوننەتەکان. بەڵێ بەڵێ، ئیتر ئەوە خەڵکێکیش کە تۆ قسەیان لەسەرەکەی ئەڵێ تۆ خیلاف دروستەکەی، ئەڵێ تۆ تەفرەقانەی، تۆ ئەو بابەتانە.